هرم کم علاقه راگیان ها پیمانان نگهزه که نوخو ترکیه ناگدار کردوتو لسردانکی حسد و سلیمانی راکسونی یکیتی نشتیمانی کردوسان لپرلمان عراق اندامی لیجنه آسایشو برگریه لپرلمان دلید هزی ها پیمانان بسرکردهتی امریکا با پرسنی آسایش پیش وقت ترکیه لسردان شاندی بالای حسد و کارمندانی سربازی امریکا با سلیمانی آگدار کردو هرم کم علاقه که اوقات اندامی سرکردهتی و حزبه بدنج امریکای و تو پیمانان ترکیه و عراق ان لا کوبنوکی بر پرسانی حسد و بر پرسانی امریکا و یشتی لا کات یاد نشاندکو روشنی ان سلیمانی اگدار کرد بو ایتر چپی وسکا با کس کی تر هبت زانیاری بداد لوی کا مظلوم عبد الله سلیمانی پیش سروش یشتی به ماوی شی کم لا دوای هرش درونه کی صفر که خانی سلیمانی و با مزگرد نشاندکه لا بیاننامه یکدا روداوکی با هولی نزوکی نوکرانی بیگانه ناو دیر کرده بود. لراغین رو اگدا سروکی شتی علیه کرده تانکاری و بزندنی سنوری ارم و عراق با چوساغی رو نشاندر ایلان و دزگاه امنی و آلگری نوخوی و حالتی نامو نیو میجوی که دریش منه لگالی دا. یک روش دوی روداوکه سایتی المونیتر بلاوی کرده و گوه زانیاری لسر سردانکی حسد به سروکاتی مظلوم کوبانی و درشونی فروکخانه سلیمانی لناو دزگاه جاتیرور دراوتا ترکیه و آماجا باو دکاد اوانی که ناراضی لنا او دزگایه او زانیاریان دزه پی کردو انده که تریش لنواندکانی راگانی بیانی آماجایان کردو و باوی سرچاوی دزه پی کردنی حالکه لنا جتیروری پارتی دیموکراتی کردوسان هرمی که ملاقه نکولی دکاد لوی زانیارکان لای هرمی کردوسان و درچو بید که ملاقه دلی هزکانی جتیرور هزی توکمو به هز نونوی که برزو جوان یعنی بردام اپراسیون هن لگل سپای عراق و لگل سپای امریکا هی و هزی که متمنه پیکره و به هزن هزش بردام لاپراسیون کن چلاکی بردام یعنی وزارتی دروی امریکا جلی لسر امرو داو دجی هر کاریکا که مترسی دروس بکاد لسر پارز راوی و آسایشی سرباز و کارمندانی امریکا بردان پاتل جگدی و تبیجی وزارتی دروی امریکا و تویتی ناتوانن سرچایر چی فروکی بی فروکوانکا پراز بکنو لاحوتی ام مانگا لنزیک فروک خانه سلیمانی کاروانی کردو تا آمانج بلان دلید وزارتی برگری زانیاری زیادری لسر لکولین وکل لای پاتل لیان پرسی ایر شکل لین ترکیه وکرا و لالام دا دلید پیش ریا کولین وزارتی برگری ناکوه بلام جختی لگرینجی ریز گرتن لسروری عراق و یک پرچه خاک عراق کرده و تا بیجی حکومتی هرمی کردستان عراق لراغن را که حکاری ارشکی گران دو با رفتاری دسالاتی خوصپینی حزبی لسنوری سلیمانی امش وک امش یک بایی که تین اشتیمانی کردستان لبرانبریش دا قبات طالباری جگری سروکی انجومنی وزیران داله جوتیار عادل و تبیج حکومتی هرمی کردستان نیو تنانو نراتی حزبی که کلنا و حکومت دو بایی چی وک بایی نیا منویم و حکومت و قصب کاتو دو بیان نامشی شر مزارکین ناو روکی راپورتی لیجنه هر یک اللہ لیجنه اصایشو برگری پرلمان عراق و لیجنه گواسنه و گندن چند برپرسی بالای امنی عراق لدو روشی رابردو با اما وسیل کولینو لا بردمانەکە سەردانی فرۆکەخانەی سلێمانیان کرد هەرێمی کەمەلاغایەکێک بووە لە ئەندامانی لیژنە پەرلەمانیەکە بۆ لێکۆڵینەوە لەو ڕووداوە بە دەنگی ئەمریکای وتووە فرۆکەخانەی سلێمانی نە هیچ بارەگایەکی تێدایە و نە هیچ کێشەیەکی هەیە میوانێک هاتووە مەزلوم عەبدی کە میوانی هێزی هاوپەیمانان بوو هاوپەیمانان ئاگاداری وڵاتی تورکیاشیان کردوەتەوە لە هاتن و ڕۆیشتنی لە هەمان کاتدا هێزەکانی سووریا دیموکرات پەیوەندی تری هەیە لەگەڵ عێراق و هاوکاری یەکتریەکەن و هاوکاری هێزەکانی پێشمەرگە و هێزەکانی جەتیرۆرەکەن لەگەڵ هێزەکانی هاوپەیمانان بۆ شەڕی جی تیرۆر بۆیە ئەمانەی تورکیا یکا لە چوارچێوەی شەڕی هەڵبژاردنە و شتێکی تر نییە تورکیا ئێستا بە فەرمی بەرپرسیاری خۆی لە هێرشەکە ڕانەگەیاند بەڵام ئەندامەکەی لیژنەی ئاسایش و بەرگری پەرلەمانی عێراق ئەڵێ کە پاشماوەی تەقینەکە ئەو گومانانە ناهێڵن ئەنکەرە بەرپرسیارە کەمەلاغا با پێی راپۆرتی ئێمە وەرمانگرت پڕوشکی ئەو بۆمبەی تەقیوەتەوە دیارە ئەو کارگەیی کە دروستی کردووە لەکوێی و ئەو راپۆرتە دەریخستووەکە وڵاتی تورکیا ئەو جۆرە بۆمبە دروستەکرێ و با پێی ڕاداری فرۆکەخانەی کەرکووک و سلێمانی هیچ گومانێک نەماوە ئەمە هی دەوڵەتی تورکیایە هەروەها وتی با پێی راپۆرت کە لای ئەوانن کاتژمێر نۆی بەیانی ئەو ڕادارەی فرۆکەخانەی کەرکووک لەگەڵ فرۆکەخانەی سلێمانی ئاماژەیان بە هەموو جوم جولی درۆنەکان کردووە لەسەر ئاسمانی سلێمانی و کەرکووک هەبوو هەتا دوای ڕووداوەکە بۆی ئاگاداری ئەمریکیەکانیش کراوەتەوە کە شتێکی واهێ و ئاگاداری تورکیاشیان کردووە پێش لێدانەکە سەرۆکی فراکسیۆنی یەکێتی لە پەرلەمانی عێراق هێرشەکە بە پێشێلکردنی سەروەدی وڵات و جەنگی دەرونی هەژمارەکە با پێی راپۆرتە ناوخۆییەکانی هەرێم ڕۆژی سێشەمە قوبات تەڵەبانی لەسەر ئەم گرجیانە سەردانی بەغدای کردووە لەگەڵ چەندین بەرپرسی باڵا کۆبۆتەوە پاڵوێزی ئەمریکا لە عێراق ڕایگەیاندووە کە قوبات تەڵەبانی کۆبوونەوەی بەرەمدا
داری هبو او کاد میدیا کان و نه کوبنوی چی طالبانی و راوشکاری اسایش نشتمانی عراقیان بلاو کردو با پی چن سرچاوی میدیا کوردیش لا نویندیان دا درو میدیا دوای کوبنو کان ل بغداد قبا طالبانی با سردانی رانگین راو گشتو تا انقره با مبستی گفتگو لگل بر پرسانی ترکیا با مبستی کردنوی آسمانی ولاتکان بر روی گشت آسمانکان و بو فروخانی سلیمانی دنگی امریکا چندین جار پیوندی کردو با سمیل اورامی و تبیش قبا طالبانی بو زانیاری لسرم سردانه بلام زانیاریان دست نکوتو سبارت با کوبنو سردانکان قبا طالبانی کمال آخا و تویتی آگداری نو روچی کوبنو کانی بغدای قبا طالبانی نیو دنگوی بو سردانی بو انکرش دلید نیبیستو.